سەرەتا لەسەر فەرمانی ڕێزدار جەنابی سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان و ئێمە بەڕاستپاردەی بەڕێزیان سەردانی شاری زاخۆمان کردووە و بڕیار درا بەکردنەوەی بەڕێبەرایەتی گشتی تەندروستی زاخۆ کە بۆ یەکەمین جارە دەڤەری زاخۆ خاوەنی بەڕێبەرایەتی گشتی تەندروستی دەبێت بۆی ڕاستەوخۆ لەگەڵ وەزارەتی تەندروستی و لە ڕێگەی ئەنجومەنی وەزیرانەوە پێداویستەکانی دابین بکات وەکو بەڕێبەرایەتێکی گشتی سەربەخۆ سەرپەرشتی هەموو بەڕێبەرایەتی و نەخۆشخانە و دام و دەستگا تەندروستیەکانی ئەم دەڤەرە دەکات لە ناو شار و لە ناو قەزا و ناحیەکاندا و ئێمە لە نزیکەوە بە دوواداچوونی هەموو پێداویستیەکانمان کرد هەم لە ڕووی ژێرخانەوە هەم لە ڕووی ئامێر و پێداویستی پزیشکی و لە ڕووی پزیشکان و هەروەها کارمەندان و ناونیشانە جیاوازەکانی ستافی کارکردن هەروەها ئەمبوڵانس و ئەو پێداویستیانەی کە هەیە بە سوپاسەوە راپۆرتی سەرپەرشتیاری ئیدارەی زاخۆ کە لەگەڵ تیمی بەڕێوەبەر و پزیشکان و کارمەندانی تەندروستی لێرەدا ئامادە کراوە پێداویستەکان گرنگی و تایبەتمەندی خۆی هەیە و ئێمە دەمەوێت دەستخۆشی و سوپاس و سوپاسێکی گەرمی هەموو بەڕێوەبەر و پزیشکان و کارمەندانی تەندروستی ئەم دەڤەرە بکەین کە ڕۆڵێکی گەورەیان هەبووە بە تایبەتی لەو قەیرانی ئەم دوو ساڵەدا لەگەڵ نەخۆشی کۆرۆنا و بەرەنگاربوونەوە هەروەها لە پێشووشدا ڕۆڵێکی گەورەیان هەبووە لە خزمەتکردنی هاوڵاتیان و تا ئێستاش بە بەردەوامی